چۆمان عوسمان ڕاستەوخۆ لە پارێزگای هەڵەبجەوە لە گەڵمانە چۆمان سڵاو لێ بێ و بەیانیت باش زانیاری و کار و چالاکیەکانی ئەمڕۆی هەڵەبجە چییە؟ ئەم کاتە دیدانی کێنێن باش دیار ئەمڕۆ چەند چالاکیەکە لە پارێزگای هەڵەبجە کە لە چەند مانگی ڕابردوودا سەرۆک شارەوانی ناحی سیروان و سەرۆک شارەوانی پارێزگای هەڵەبجە و بەڕووبەراتی گشتی شارەوانەکانی هەڵەبجە ئەو مەترسیان خست بۆ ڕووکە لە پارێزگای هەڵەبجە و ناحی سیرواندا زیادەڕۆیی بۆ سەر مورکی گشتی زیادی کردووە بۆ مەترسی لەسەر مورکی گشتی و دیارە لە چەند هەفتەی ڕابوردا نووسان ئاراستەی وەزارەتی شارەوانەکان کردبوو و ئەم زیادەڕۆیانە بۆ مەترسی لەسەر پارێزگای هەڵەبجەوانە چەند جارێکیش سەرۆک شارەوانی پێشتر بانگێشتی ئەنجومەنی بابڵێن پارێزگای سلێمانی کرابوو و ئەو زیادەڕۆیانە بۆ مەترسی لە هەموو سەرۆک شارەوانەکان و لە هەفتەی ڕابردوودا سەرۆکی شارەوانەکانی سیروان خورماڵ ناحیەی بیارە و شارەدەی تەیوەڵە و پارێزگای هەڵەبجەش کۆبوونەوە بانگێشتی سەرۆکی باڵنەوەزیری شارەوانیان کرد کە سەردانی هەڵەبجە بکات و مۆم بەس ئەوەی کە ڕێ لەو مەترسیانە بژیرێت کە مورکی گشتی لە پارێزگای هەڵەبجەدا کەوتوتە مەترسیەوە بەپێی وتەی سەرۆکی شارەوانی لە ناحیەی سیروان زۆربەی ئەو بابڵین زیادەڕۆیانە بۆ سەر مورکی گشتی بەرپرسانن و پێشتریش لە ڕێگەی کەناڵی کێنەوە پێ ڕاگەیاندنی کە مەترسیەکە گەورەیەوە داوان لە سەرۆک باڵنەوەزیری شارەوانی کردو بە زووی ئەم بابەتە چارەسەر بکرێت دیار ئەمڕۆ سەردانی پارێزگای هەڵەبجە دەکات وەزیری شارەوانی لە دیوانی پارێزگا لەگەڵ پارێزگا کۆ دەبێتەوە لەگەڵ بەڕوبەری گشتی شارەوانەکانی هەڵەبجە و لەگەڵ سەرۆک شارەوانەکانی ناحیەکان و خەزای دەوروبەری پارێزگای هەڵەبجە کۆ دەبێتەوە باس لەو مەترسیە دەکەین بەڵە چالاکێکی تر ئەوەیە کە ئەمڕۆ لە زانکۆی هەڵەبجە وەرکشۆپێک ساز دەکرێت سەبارەت بەوەی کە بابڵین هۆکارە دەروونەکان لەسەر ڕێژەی تەلاق و جابوونەوە لە وەرکشۆپێکدا لە زانکۆی هەڵەبجە لە سیمینارێکدا ئەو بابەتە دەخرێتە ڕوو لە زانکۆی هەڵەبجەش چەند چالاکیەکی بە تایبەت ئەو وەرکشۆپی کە تایبەتە بۆی کە هۆکارە دەروونەکان لەسەر جابوونەوەی هاوسەران و زیادبوونی ڕێژەی تەلاق لە سنووی پارێزگاکەدا بەڵێ لارە ئەمە هەواڵ و زانارەکانی ئەمڕۆی پارێزگای هەڵەبجە بەڵێ سپاس بۆ پەیام نێرمان چۆمان عوسمان کە ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمان بوو